ئەمە دیمەنی یەکێک لەو خوێندنگایانەیە کە لە کفریدا بۆ ئاوارە عەرەبەکانی ناوەڕاستی عێراق کراوەتەوە. 3 ساڵە و دوای داگیرکردنی ناوچەکانیان لەلایەن داعشەوە ڕوویان لە هەرێم کردووە و لێرەش بۆ درێژەدان بە خوێندنیان هەموو پێویستیەکیان خراوەتە بەردەست. 3 سنوات في هذه المدرسة. ئەمە 3 ساڵە ئێمە لەم خوێندنگایەین. هەموو پێویستیەکمان بۆ دابین کراوە و هیچ کەم و کورتیەکمان نییە. ئەمە بۆ ئێمە کارێکی گەورە بوو کە هەرێم بەرامبەرمان کردوویەتی. شەزا یەکێک لەو کچە خوێندکارانەیە کە لەگەڵ هاوڕێکانیدا قۆناغێکی تەواوی خوێندنی لە ئەوارەیدا تەواو کرد. ئەو ئێستا پۆلی شەشەمی ئامادەیە. دانەبڕانی ئەوان لە خوێندن بە هەوڵی حکوومەتی هەرێم دەزانن کە خۆیان وتەنی لە هیچیان کەم نەبووە و هەستیان بە غەریبیش نەکردووە. احنا ضحايا داعش لو ما اقليم كردستان من ما فتحت لنا هذا المدرسه. ئێمە قوربانی دەستی داعشین. ئەگەر هەرێمی کوردستان نەبوایە قۆناقێکی گەورەی خوێندنمان لە دەست دەچوو. بەڕاستی هەرێم وای کردووە ئێمە بخوێنین و لێرەش هەست بە غەریبی نەکەین. وخلتنا ندرس وما نحس احنا بالغربه عايشين. واحنا كملنا 3 سنوات من المراحل يعني كلش مهمه هاي المراحل. 3 ساڵی گرنگی قۆناغی خوێندنمان لێرە تەواو کردووە. ئەمە بۆ ئێمە زۆر گەورەیە. سوپاس بۆ حکوومەتی هەرێم کە ئەمەی بۆ کردین. طعنا مدرسة ومتوفر لنا كل شيء من الرحل يعني كل شيء والأساتذة كلهم زينين ويانا. هاوشێوەی ئەم خوێندنگایە لە ناوچەکانی تری کوردستانیشدا زۆرە. هەرچی ئاوارەی دەستی داعش هەیە کە هاتنە کوردستان بیناو کەرەستەکانی خوێندنیان خرایە خزمەتەوە. بەردەوامیش هاوکاری دەکرێن لە پێناو سەرخستنی پرۆسەکەیاندا. مەبەستە سەرەکیەکەی ئێمە لە ڕووی ئینسانی و لە ڕووی پەروەردەی بۆ هەر هەمیشە کورد خانە خوێ بۆ و دەرگای بە ڕووی میوانەکاندا کردوێت و ئێمە بۆیە ئەو ئەرکەمان لە ئەستۆگر بۆی بتوانین هەر هیچ نەبێت کەمێک لە ئازار و مەینەتی ئەو مناڵانە کە هیچ تاوانێکیان نییە لەم ئاوارەبوونە کەمێک بڕۆنینەوە. ئەوان 3 ساڵە لە زێدی خۆیان دوورن. داعش هەموو شتێکی لێ سەندنەوە. بەڵام لێرە و لە سایەی پارێزراوی ئاسایشی کوردستاندا خوێندن و ئازادی و ژیانیشیان بۆ گەڕێنراوەتەوە. سامان کەریم، کورد سات نیوز، کفری.